داویا ساڵە دەرباز بووی ئالیان هیڤیان خوا لە سەردەستپێکردنا جیڤینên پێنج ئالی ئاوا کردبین بەلێ نەهاییەکەتی جیڤینان دیگە لە وان ئالیاندا دەست پێگیریە کو لە دەرەوەی پرێزگرێکن سەرۆکاتیە هەرێمە و ji کارخستنا پەرلەمانê کوردستانê di wî çarçoveyê jî da digel sosyalist û şûî da civî ye. Endameka serkirdatiya jî dibêje hezba wan nevêt tu aliyekî di gotobêjan da taybet bi çareserkirina krîza herêmê piştgoh bixe. Destpêkê digel aliyan û paşan digel partî da cihareka din diçifin. Li agoriya agehiyên NRT jî destpêka heftiya dahatî şandekî yeketî seredana goran dike û bi hevra pirêzgirêkên herêmê gotobêj dikin. تەوەری کۆبوونەوەکانمان لەگەڵ ئەوانیش و لەگەڵ حیزبەکانی دیشە هەر قەیرانەکانی هەرێم ئەبێت و ئەجەنداکە و بابەتەکانمان هەر ئەم کێشانەیە کە هەیە و گەیشتن بە نەتیجە و چۆنێتی دانیشتن لەگەڵ یەکە و چۆن بتوانین بە هەر هەمومانەوە بە هەموو حیزبەکانەوە بێ پەراوێزخستنی هیچ حیزبێک و لایەنێک بتوانین لەم قەیرانە دەربازمان بێ. سەردana sosyalist û şûî bo cemiyeketî di êk roj de bûye. Hezba şûî çend rojekan pêşniha projeyek bo asayîkirin û çareserkirina rewşa siyasî herêmê ragihand. Adamekî komîteya navenda hezba şûî jî dibêje di seredana xwe de projeyê xwe gotobêjkirîne. خستنە ڕووی نەخشە ڕێگەی حزبی شووی کوردستان بۆ چارەسەری قەیرانی سیاسی و قەیرانی ئابوودی لە هەرێمی کوردستانە کە ئێمە ئەو نەخشە ڕێگایمان لە چەند تەوەرێکە باس کرد بۆیان پێشووتریش دیار و نەخشە ڕێگایان بۆ نێراوە. حزبی شووی کوردستانی خۆی بە بەرپرسیار ئەزانێت لە بەرامبەر بە چارەنووسی ئەم هەرێمە و ژیان و گوزەرانی هاوڵاتیان بۆیە نەخشە ڕێگایەکی خستۆتە ڕوو. Maha derbaz bûy partiyeketî li ser rewşa herêmê du civîn encam dan û bi hesa ji wê çendê kirin ku civînên wan ji bo çareserkirina rewşê berdewam dibin.